خوشستانم سلای خواهی گره تانه بید بخیر بینو با میشک تقینه تانه اوکی حوال چی بام پیه که استا حالیا نه لتویتر نه لپیج کان کرل نه لیتوبی حتی اصلا هیچ کسک او حوالی بلاو نکردو یکم کسم که حوالا تان پیدرم حوالا کش میشک تان بوم او ویدیوی مالو حتی زمعاتی سبارت با انریل انجن 5 اوکی یکم زر بست مشه او رسمی بکن کوالیتی فورنایتی گله لمیجه با تمانشتا چی والی کن او رسمی دبینی لپیشتان فورنایت گله گله لمیجه با تمایشتا کی واب کاتن لسیزن سالا پیش استا کم نه حالم زانی استا ویدیو کشتان همولا با پیشان دادم اوکی باز زاره او رسمه زیادتر فورنایتی عشق راده کاتن پاشان پیتان دارم که او دعبایتی ایشه چی دبیتن لسیزنی دبیتن و اوشتارا فورنایت سالا پیش استا که حالش بلاو کردو که دست با ایشه دکن که انریل انجینی بینه نا فورنایتی که کوالیتی فورنایتی زور زور با قوتر دکاتن او حالم دزانی پیش اوی دست به یوتیوب کم لسیزن ششیش که سیزن پینز تاو بود دسوینه سیزن شش اها کوی استا لعفتین دسوینه هشتی او حالا لپینزی دسوینه ششی لناو ایونتا که پیشانی داین به یک لاپره ایونتا که که The Foundation 0.0 که چاده کرینه یک لاپره من پیشان دره که کس نیدزانی او چیه پرشی 0.0 بی که هاته ناو شاشما فورنایت پیامه چی نه که با تعده و نه یوتیوبره چی انگلیز نه عرب نه کرد او شتی نزانی چی کم گله لمیجه و حالم دزانی حالا کم لکم بو که رسمه دبینی لپیشتان لسیزن 6 با دیار کت او رسمه ها که کوالیتی که فورنایت ایستا کمان نیا بلکو کوالیتیش نیا او کوالیتیش انجین 5 ها تاریش که درست کردیا گمش که دور لفورنایت ایپیک درستی کردیا که شرکه فورنایت ایپیکا گمکا انجن 5 لە سەر کواریتی کی فول فولو یعنی هتا سایز گمك دروس نا کرا به انجن 5 بس او گما ولا گر فورنایت اش کا امن وادی بینم لە سیزن دا بیتن د سینناو انریل انجن 5 اوکی کبسین کوالیتی فورنایت دسته زیانه چی دیکا د تختوا مشک ما د تختوا کو ارزون کوالیتی کی سم بقوتا گمك اونلاین شا تر بو ارزون اش دکاتن امن لە سیزن 6 ش پێم گوتن کە فورنایت لە گشتە چیوایە مشک مادا تەقیت و ئەگەر و کوالیتی بینیتن تاکید تان دەکەمەوە کە دێتن هۆکار چیە ئەو وەحشەی لە پێشتانە کەوا دەیبینن جەماعەت ئەو وەحشەیە ئەمن لە هەواڵەکان پێم نەگوتن لە بیریشم کرد بە جددی چکەم بە سەواڵی زۆر زەخم باز دەکەم بە جددی ئەوەش زەخمە بەس لەبیرم کرد کە فورنایت لە هەواڵەکان بڵاو کرابووە تیزەرەکان بڵاویان کردبووە کە دابایەک دێتە ناو فورنایتی که دای کوژین لوتوشت ما ده داته اوکی لو ویدیوی که دای بینن هم انریل انجین 8 باز کرایا هم دعبایا چی شاتیا اوکی او دعبایا وکو دای بینن لحوالا کم بلاو کرابا که دای کوژین لوتوشت ما ده داته یعنی انجین 5 او دعبایا پی کوا دعبایا که دوانزانی که لسیزن 8 نبیتن مادم انجین 5 ایش لگه دعبایا که با دیار کتی اما تأکید تانده کمو که لە سیزنی دا بێتن سیزنی هەشت انریل انجین 5 من بردەست دەبێتن کوالیتی فورنایتی زۆر زۆر دەستە مەرعەلەشی دیکە یعنی دەستە شتەشی داهاتویی کە لە مێژ چاوەڕێ دەکەین کوالیتی فورنایتی لە کارتۆنی بستە دەرێکە وەکو فلیمەشی لێ بێتن لە سیزن 6ش هەموو ئەشتانم باس کردی ئەوانەی لە بیریانە لە هەواڵەکانی کە باشتم کردبوو کە لیکەرەکان دەستیان بۆی گەشتێ کە کونەڕەشەکە دێتە فورنایتی لە پاش ئەوەی کە ئیڤێنتەکەی سیزن 8 دەبینین که برای من او بو که دا گرنو چاپتری یک یان دا سینه پیش یان دا سینه پاش بلام پیم گوتون که زیادر اگری دوینو که گرنو پاش چاپتری یک بلام کو دیبینم او زارا یعنی اوانه طبعا رای خوم هم پیتان دارم باشا فرمینی اس که رای خوم تا پیتان دارم بلام وا دیبینم که کشتیکه کبر بوا 0.0 کل چاپتری یک تاقیه و کن رشکه تی دا با دیار کد بردکه که او قرصایی مدرشی پی نبو که با 0.0 کد استا 0.0 نه کشته که اگر بر رو تو برای من کنار شگا که 0.0 کنار شگا دی سنت دا بدیار دکو تو و دسین ما پشینوی و کل ویدیوی که دیت من ما پشینوی بو حتی اصلا ما پا ما ندیتی با کوالیتی لوتی فورنایت هیا اوکی کوالیتی که زور زور زخم ما پا کشنوی بو که دیت من وحشا که من او سکینه که شر لگه دکاتن او زواده بینم مادر شب کبر بو 0.0 لنا و کنار شگا درست دبیتو دوباره دمان با تو نا کنار شگای دەمان باتەوە انریل انجین 5 لەوانەی ماپەکی نوێ بیتن یان لەوانەی هەر ماپەکەی خۆمان بیتن نوێ ببتەوە بەس بە شێوازێکی جوان بیتن ئەگە کونەڕەشەکە دەوری بیتن بەها بەپێی هەواڵی لیکەرەکان بیتن لە پاش ئیڤێنتەکەی کونەڕەشەکە بەدیار دەکەویتن 36 سەعات ماپمان ڕاو دەستی ناتانن بچینە ناو فۆرنایت یا گەمەش بکەین کە دەچینە ناو فۆرنایت وەکو چاپتەرێک بەس کونەرەشی ڕەش دەبینین
ئەمن بۆ نوعی دەیبینم. ئەگەری هەیە بچینم چاتەر سی کە دیفولتەکانیش بە دیارکەتن لە ڤیدۆیشی کە لە پێشانمدان، ئەگەری زۆر بچینە چاپتەری نوێ، چکە دیفولت بەس لە چاپتەری دووەم بە دیارکە، لە چاپتەرێکی دیفولتەش نوێمانە بوو. ئێستا کەش دیفولتی نوێ پێشاندایە فۆرنایت بەسای ئەو ڕیل ئینجین فایفەش، ئەم زۆر ئەگەری دەبینم کە بچینە چاپتەری سی. نەشتین ماپەکەمان ئەگەری زۆرە دووبارە کە ئینجین فای فاتە دابایەکەشی تێدایکەوە دەبین شەڕی دەکەین نەگەری، ئەگەری زۆرە لە سیزنی دابێتن ئاڕێل ئینجین پێنج بەردەستبیتن بەجدید مێشکم قووری ناکا کە ئەو شتە دێتن. ئەم سارە لە سارە پێش ئێستاوە چاوەڕی ئەو شتەی دەکەم، ڕۆژ بە ڕۆژ دەشمێرم هەتا گەشتی ئێستاکە لە سیزن هەش بێتن ڕاستێت دەم بڕواکەن، چکە گەلک مەرەقمە فۆڕنایت ئەو کوالیتی نەمینێتن بچینە کوالیتیشی ڕاستی. ئەو زا هیوادارم لە ڤیدیۆکەی تێگەشتن ئینشاءاڵڵا ئینجین فایف لە ڕێیە لە سیزن هەشت. هاوڵەکە فەرمی نییە، چکەم بەڕای خۆما دەیبینم، حەقم لە کەس نییە کە ڤیدیۆ بڵاو نەکرێتەوە، هاوڵ نەکرایە، حەقم لە هەواڵی لیک و ئەوشتانە نییە. ئۆکەی ئەو هەواڵانی ئەوڕۆکەمان ڕای خۆمە و ئەمن زۆرش لێ تەئەکیدم کە ئاڕێل ئینجین فایف لە سیزن هەشت بەردەست دەبیتن. ئۆکەی، هیوادارم ڤیدیۆکەتان بەدڵ ببیتن و لایک و شێر و سەبسکرایبتانە بنەچیت، و هیوادارم هەواڵی نوێتر هەبیتن و ئیشاءاللە لە بۆتان باز دەکەین ئەگا ئەو هەواڵە پشتڕاست کراوە بە فەرمی. ئۆکەی، هەتا ئێستا هیچ شتێکی نوێ نەهاتیە. ئۆکەی، هیوادارم ڤیدیۆکەتان بەدڵ ببیتن و ڕای خۆشتان پێبرێن لە کۆمێنتی کە پێتان چۆنە بچینە ئینجین فایف ئەوشتانە. تاکە ڤیدیۆی تکە بەخوای گەورەتان دەسپێرم و خواتان لەگەڵ بیت.